زەویەکێک شتوکاڵی سنووری قەزای بەردەڕەشا ئێرا گوندی تۆپساوایە. زەویەکی بەرفرەوان بە بەرهەمی شووتی هاتووتە چاندن. دوای شەش مانگ لە ئەرکوماج و بوونی جوتیاران لە ئێستادا بەرهەمەکانیان گەیشتووە. بەخۆی ئێمە لێرووکانە بارەکەین بۆ ئەلووە لێن دەرکاش بۆ خواروی عێراق دەڕوە. ئەوسا شووتی زۆر باش بوو، ڕقەی نەبوو، بەڵام پارەکە ڕقەی زۆر بوو. بەڕاستی پارەکە شووتی نیوەی دەبووە ڕقە. ئەوڕۆکای دەست لێ دەسمێنێ دەبووە ڕقە. باس ئەو سار لە خۆی بەزاد بە ڕقەی نەبوو. ئەو سار وەرزی شووتی زۆر باش بوو لە خۆ بەزێنی. سەعریش نرخیش وەختێک زۆر دابەزی و بەس ئێستا سەعرەکەی بڕەکە ساتەوە لە بەرەوەی بڕەکەم بووە. لەگەڵ پێگەیشتنی بەرهەمەکانیان جوتیار دڵخۆشن کە بەرهەمی ئەمساڵیان بێ نەخۆشی و زەرەر و زیان پێگەیشتووە. داواکاریان لەلایەنی پەیوەندیدارە کە زیاتر هاوکاری و پاڵپشتی جوتیار بکرێت. لە چاو ساڵان باشە، گەلێک باشە، نەڕەقەی هەیە و ناویشی هەیە باشە، چ حیلەتیشی نینە، قەت باشە، ئەلحەمدوللە. وەڵاهی شفتی ئاوی بچی دۆ حولێر عەرەب دێن بۆ ناوەڕاستی عێراق. ئەبەن لە باسرااو لە بێزی و لە سامەڕێ و و ئەو جیانەتی. وەڵاهی داوا کاریمان هەرو کاریمان بکەن. چێمیا گەلە گرانە. ئەمن چێمیا مەکری بە 320 هزاری شەکەری. ئالانە بەتەنی بە 100 میلیۆن و 100 هزاریە کەرم. ئەوە تەتەقەتی فەلاحی نیە. بەرهەمی شووتی ئەو سار سەتاسەد باش بوو. لە تام، لە ڕنگ، لە قەبارە، ینی شفتێکە دەرزەیەک بوو. بەڕاستی ئێستا ئەمە شفتێکە ئەمە لە خۆمان زیاترە. دەیبینە گومرژێ لەوێش ئەوە عرە پێخەنی بووینە دەبن لە خۆیان. بەڕێوبەری فەرمانگەی کشتتوکاڵی بەردەڕاش باس لە باشگەیشتنی بەرهەمی ئەمساڵی جوتیاران ئەکات بە بەراورد لەگەڵ ساری هابردوو. شووتی لە سنووری بەڕێبەتی کوشتتوکاری بەرداشت بۆ ئەم ساڵ ڕووبەرێکی زیاد لە ساڵانی ڕابردوو بە شووتیایتە چاندن. بەنسبەت زۆری شووتەکان ئەو ساڵ زۆرێکی زۆر باشە بەرهەمەکی باشە بوو لە لایانی ئینتادی ڕێژێکی باشە بوو. زۆربەی شووتەکان ئەوەندەی ئەوانی ڕووبەریان کەمە زیاتر لە ناوخۆ ساغ دەکرێنە. ئەوانی کە قەتیان گەورەیە ڕووبەریان زیاترە بە شێوێکی تۆبانی وەکو جوملە دەدرێتە جنوب زیاتر داواکارێکی زیاتر لەسرە. لەم ساڵدا زیاتر لە 4000 دۆنم زەوی لە دەڤەری بەردەڕەش بە بەرهەمی شووتی چێندراوە. سەرەڕای پڕکردنەوەی بازارەکانی هەرێمی کوردستان بە شووتی لە ئێستادا زۆرێک لە بەرهەمەکانی جوتیارانی بەردەڕەش تاوەکو ناوەڕاست و خوار و عێراقیش دەڕوات. ویداد ئەمین، دهۆک تیڤی، گوندی تۆپزاوە.